خەڵک ئازم کردی دەبێ مبارزە درێژەدا بە مە توۆدی جۆرااووجۆر بە توانایەکانی خۆی. ئەوەی ئێستا لە ڕۆژەڵاتی کوردستان لە ئاراادیە لە استی جگای شانازە و هەمومان شانازی پێود دەکەین بە تاتەکی خەڵکی کورد لە ڕۆشەڵاتی کوردستان بە هەموو تاکەکانی چونگە لە ڕێگای جۆرا و جۆرەوە بە دوای وەدەستنەوەی ئەم شناسەنەتتەاییەتی خۆییاندان و پێداگریشن لەسەر ئەوەی کە بمافۆ ئازادیەکانیان بگن. ئەوەی پێویستە دەبیبیکەین یکگرتوویە. وا یەک زمانیە و لا ڕاستیدا یە قەباتیە کە بتوانین بە ئامانج کارمان بگەین، و حزبی دموکراتی کوردستانی ئێرانیش لەو ڕگایەدا حتمەن دەبی پێشەگوێ بۆەوەی بتیا ئەم یەکگرتوویە لە نێو چین و توێژە جۆرااو جۆرەکانی کۆمەرگای کوواری و حتا لە نێو ئەحزابوو بەئیسی خۆی سازمانەکانی دیکەی کوردیش پێک بێنێ، کەها حزبی دموکراتی کوردستانی ئێران وەک حزبێکی سیاسی. وا هەتا ئێستاشی دەگەڵ بێ وەک حەز بێکی بە مێژوو لە خەباتی، جوڵانەوەی گەلی کول لە ڕۆژڵاتی کوردستاندا خۆی وەک حزب ئەرکی لە سەرشانە دەبێ و خەباتە ئیددامە بدا لەنیو خۆی خۆیدا دەبی یەکگرتووی تەشتیلاتی هەبێەوە لە ننیو خۆیدا دەبێڕاستەکەی بە خوێندنەوە یەچی کە لە ئەوزا و ئەخپڵی منتەقەکە و لە عبزاوە حواڵی نێو خۆی ڕۆژەڵاتی کوردستان و ئێراندەیکە حتمما تەبیێ دەبی برنامەی هەبێ و دەبی سازمانی خۆی هەبێ بۆ ئەو باەتە کە ئەرکێکی دیکەیک دەکەوێتە سەرشان کە لە قسەکانی پێش شوومدا وە حزبی گەورە و وەک حەزبێکی بە مێژ و بەڕابدووی ڕۆژەڵاتی کوردستان تەبیقییە ئەو مەسئولەتی دەکەوێتە سەرشانکە لانی کەم لە کۆکردنەوەی ئاحزاوی کوردی لە دەوری یەکتر و حتا تەنانە لە کۆکردنەوەی ئۆپۆوزسیۆنی ئێرانی دروستکردنی ئارترنااتیوێک بۆ کۆماری ئیسلامی دەبێت تێب کشی دەبێ حوول بەداولەی خاافڵن.